یەکێ لە پرسیارەکانی کە ئەڵێ من بەردی لوتم هەبوو دەرم هێنا ساڵێک ساڵێکە ئێستا ئازاری هەیە و تەنگە نەفەس تەنگە نەفەس دەبم. بە نسبەتی ئەم بابەتی کە ئەم بەڕێزە باسی کردووە ئەم بەردەی کە لە لوتا دروست ئەبێت دوو هۆکاری هەیە. یەکێک لە هۆکارەکان هەر تەڕی و خوێنی لوتی خۆمانە، زۆر جار کۆ ئەبێتەوە ڕق ئەبێ بۆ ماوەیەکی زۆر لە ناو لوتا دەبێتە وەکو بەردێک ڕق ئەبێ بزە بە وەکو بەرد. ئەو معدەنانی کە لە دەوروبەرین وەکو پۆتاسیۆم و کالسیۆم و سۆدیۆمانی کە لە دەوروبەری وەکو بەردێکی ئاسایی کە دروست دەبێت لە گورچیلە یاخۆ شوێنی کە لەناو لوتشا دروست دەبێت، ئەمە جار وایە قەبارەکەی گەورەیە، لوت گیرانی زۆر دروستەکە، بریناری دروستەکە، نەزیفی لوت دروستەکە. جار واش هەیە بەهۆی هۆکارێکەوە تەنێکی نامۆی لە لوتەکەیە. تەمان ئێستا کە لای بردووە ئێستا تەنگە نەفەسە، دووبارە دەبێت پشکنینی بۆ بکرێتەوە بزانێ ئایا دروست بۆتەوە یاخود نا، یاخود هۆکاری تەنگە نەفەسەکەی لەوانەیە هۆکارێکی تری هەبێت.